بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە شیکاری وەرزشی لە هەفتەی نوێدا بەوی بەڕێز و خۆشەویست شادەبمەوە. هەفتەیەکی گرنگ لە چوارچێوەی خولەکانی ئەوروپا هەفتەیەکی گرنگ لە چوارچێوەی یارەکانی چامپیۆنزلیگ هەفتەیە کە دەرکەوتەی ئەو تیپانە دەبێت کە چانسی ئەوەیان هەیە گەیشتن بە قۆناغی داهاتوو مسۆگەر بکەن یاخود ئەوەتا بێهیوا بن لە گەیشتن بە قۆناغی داهاتووی چامپیۆنزلیگ. هەفتەی ئەمساڵ یاخود هەفتەی ئەم هەفتەیەی لە یاریەکانی چامپیۆنزلیگ کە چوارەمین یارییە کە هەفتەیەکی جیاواز دەبێ و کۆمەڵێ تایبەتمەندی گەورە و ناوازە لە خۆی ئەگرێ. ئەوەی کە بمەوێ جارێ ئەمڕۆ سەرەتا قسەی لەسەر کەم وەکو بابەت وەکو تەوەر دەمەوێت باس لە دوو تیپ بکەم کە لە دۆخی هەفتەی ڕابردوو ڕابردووتریان وەریگرین لە هەمان دۆخان، بەڵام جیاوازیی گەورە لە نێوانیان هەیە لەوەی کە کێشەیەم چی بێ کێشەیە چی بێ. تەبعەن لە بەرنامەی دەرەوەی یاریگاش لە گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ کاکە بڕیاروان باسمان لەوە کرد. بەڕاستی بەرشەلۆنە و چاڤی شایانی ڕەخنە لێگرتن نین بەتایبەتی چاڤی هێرناندێز لەبەرئەوەی چاڤی ئەوەی کە دەیکا لە بەرشەلۆنە کارە ڕاستەکەیە. بەرشەلۆنە وەرزی ڕابردوو مێرکاتۆیەکی گەورەی بۆ ئەنجامدرا، ئەم تیپە نازناوی خولی ئیسپانی دەستەبەر کرد و جامی شای ئیسپانیاش تا چوارگۆشەی زێڕین ڕۆی لە کاتێکا وەرزی ڕابردووتری هیچ دەستکەوتێکی نەبوو. لە وەرزی ئەمساڵ ئەم تیپە لەگەڵ ئەوەی دیمبڵی ڕۆشتووە، لەگەڵ ئەوەی چەند یاریزانێکی ڕۆشتوون، لەگەڵ ئەوەی ئەستێرە کۆنەکانی تیپەکە ڕۆشتوون، گرێبەستی گەورەی بۆ ئەنجام نەدراوە و هاتووە هەر ئەم تیپە چەند گرێبەستێکی خواستنیان ئەنجامداوە، چەند گرێبەستێکی ئازادیان ئەنجامداوە. تیپەکە ئێستا لە ڕکابەری لیگەیە و لە چامپیۆنزلیگ دەگاتە قۆناغی داهاتوو و بەشی ئەوەشی تیایە کە ئەم تیپە یانی یاری کلاسیکۆ گۆڕانکاریەکانی چاڤی هەنێ گۆڕانکاریە کاکە گۆڕانکاریە لەوەچێ ڕانەری توانای جەستەیی بە زۆر داوا لە لە بەڕێوبەری هونەری بکا ئەنجامی بدا بۆیە جارجار ڕانەری یەکەمیش ئەکەوێتە ئەو هەڵەیەوە بۆیە هیچکات هیچکات چاڤی لە بەرشەلۆنە شایانی ڕەخنە لێگرتن نیە من لە چەندین بەرنامەمە دووبارەم کردۆتەوە و ئێستەش دووپاتیەکەمەوانێ چاڤی شایانی ڕەخنە لێگرتن نیە بەرشەلۆنە شەوی ڕابردوو زۆر خراپ یاری کرد وەکو چاڤیش خۆی وتی شکستی کاریگەری کلاسیکۆی لەسەر بوو و یاریزانەکان تۆزێ درەنگتر هاتنە نێو کەشوهەوای یارێکە و یاریزانە گەڕاوە پێکراوەکانیش بە گەڕانەوەی پیدری، بە گەڕانەوەی دیۆنگ، بە گەڕانەوەی لیڤاندۆڤسکی و ڕافینا، بەرشەلۆنەش ئیتر کامڵ دەبێتەوە، ئینجا چاڤی ئاسوودەتر پلانەکانی دادەڕێژێ، ئاسوودەتر تەکنیکی یاریزانەکانی وەرەگرێتەوە لەوەی لە یاریەکاندا پشتیان پێ ببەستێ. کەواتە بە چاو ئەو پێکانانەی کە تێپەڕین، بە چاو ئەو پێکانانەی کە بەسەر بەرشەلۆنەدا هات، بەرشەلۆنە باش لە بارودۆخەکە ڕزگاری بووە. ڕاستە جیاوازیەکەی گەر ئەمشەو ڕیاڵ مەدرید بیباتەوە چوار خاڵە لەگەڵ ڕیاڵ مەدریدا، بەڵام بارودۆخەکە هەر باشترە. تاوان وتەیەکی چاڤی وتەیەکی چاڤی زۆر جوان ئەمشەو دوای یاریەکە کە باسی کرد وتی یاری ڕیاڵ مەدرید باش بووین بەڵام شکستمان هێنا ئەم یاریە بەرامبەر ڕیاڵ سۆسیداد خراپ بووین بەڵام بردمانەوە. تەبعەن ئێستا یەکێ لەو کۆمێنتانە کاکە بێز سادون ئەڵێ خۆ ماندەری بەرشۆنەم بەس ئەوە بردنەوە نەبوو ئەمشەو بردیەوە هێشتا کاریگەری دۆڕانی کلاسیکۆ لەسەر یاریزانەکان ماوە بەڵێ دوای کلاسیکۆ گرنگترین شت تەنها بردنەوەیە دواتوی دوای کلاسیکۆ یاری چی کردوە خۆ یاری ئەلمیریاو نەکردوە کاک خۆ یاری دیپۆرتیڤۆ ئالاڤێزت نەکردوە هاتوی لە هەرێمی باسک لەناو یاریگای ڕیاڵ سۆسیداد یاری کردوە کە ئەمساڵ ڕیاڵ سۆسیداد یەکێکە لارە تیپە باشەکان ڕیاڵ سۆسیداد تیپێکە لە چامپیۆنزلیگ ئەنجامێکی زۆر باشی هەیە یەکێکە لە تیپە بەهێزەکان یەکێکە لەو تیپانەی ڕکابەری دەکات ینی تۆ ناتوانی بڵێی ڕەخنە بگری لەو بردنەوەی کە بەرامبەر بە ڕیاڵ سۆسیداد هێنای. تۆ بتەوێ بەرشەلۆنە وەکو بردنەوە لە دیپۆرتیڤۆ ئالاڤێز و ڕایۆ ڤالیکانۆ لە ڕیاڵ سۆسیداد بەرێتەوە نەخێر هەڵەی. لەبەرئەوەی ڕیاڵ سۆسیداد یەکێکە لە تیپە باشەکانی ئیسپانیا. یەکێکە لە تیپە ڕکابەرەکان لە کیشوەری ئەوروپایە. وردە وردە بەرەو گەورەبوون هەنگاو هەڵدەگرێ، کۆمەڵێ ئەستێرەی زۆر باش و زۆر یاریزانی لاو و بەهێزی پێیە و بەرشەلۆنە لە شکستی یاری کلاسیکۆ و بە کۆمەڵێ پێکانی زۆرەوە هاتووە بەشداری یاری ڕیاڵ سۆسیدادی کردووە، بۆیە ڕەخنە لە شێوازی بردنەوەکەی ناگیرێ و تەنانەت ڕەخنە لە یەکسانبوونی شەوی ڕابردووی بەرشلۆنەش نەدەگیرا لەبەرئەوەی تیپەکە بتەوێ و نەتەوێ تۆ کۆمەڵێ موبەریرت پێیە. یەکەم، لە کلاسیکۆ شکستی هێناوە کاریگەریی دەروونی خراپ لەسەر دروست بووە. دووەم. پێکانی کۆمەڵێک یاریزان هەیە کە هێشتا نەیانتوانیوە لەگەڵ کەشی تیپەکەیا خۆیان بگونجێننەوانە. ئەمانە کۆمەڵێک کاریگەرین کە تۆ یانی ئەگەر بەرامبەر بە ڕیاڵ سۆسیدادیش یەکسان بی عەیبە نیە جا چ جا بگا بەوەی کە تۆ سەرکەوتن بێنی ئەوە گرنگ نیە چۆن سەرکەوتن هێنا ئەوە گرنگە کە چۆن ئەم سێ خاڵەت هێنا کە چۆن ئەڵێ کار و کاردانەوە تۆ بەرامبەر ئەو کارەی بەرامبەر کرا لە کلاسیکۆیا شکستت خواردووە کاردانەوە هەبووە گەڕاویتە تەوانێ و خۆ بەڵێنت داوە کە لەوەی کە تیپێکی بێ هیوا نەبی. بۆیە من جارێکی دیکە ستایشی چاڤی دەکەم کە لە ڕووی دەروونییەوانێ تیپەکەی ئامادە بوو، ڕاستە خۆشی باسی لەوە کرد وتی، من باوەڕم نەکردووە شکستی کلاسیکۆ هێندە کاریگەرییەکی گەورەی هەبێ، بەڵام کە سەیرم کردووە کاریگەرییەکەی زیاتر بووە. بەرشەلۆنە بە گێڕانەوەی یاریزانە پێکراوەکانی دۆخێکی باشترە، بەڵام ڕۆژی هەینی ئەو قسەیەم کرد و ئێستاش ئەو قسەیەم ئەکەمەوە. ئەگەر هاندەری بەرشەلۆنەیت وا بیر دەکەیتەوانێ بەرشەلۆنەی ساڵی 2006 بۆ 2015 دەبینیتەوە، من پێت دەڵێم تا 2030 یش بەتەمای شتی وا مەبە. لە دوای 2030 یش بەتەمای شتی وا مەبە، چونکە تۆپی پێ دەورانێکی گەورە بووە کە لە 50 60 بۆ 70 ساڵا جارێک تیپێک دەرکەوتووە دە ساڵ سیانزە ساڵ بەو جۆرە کۆنترۆڵی تۆپی کردووە و دوای دوورکەوتۆتەوە. تۆ وەرە سەیری ڕیاڵ مەدرید کە، ڕیاڵ مەدرید کە 14 چامپیۆنزلیگی برد، پانزە چووەوە چوارگۆشەی زێڕین، شانزە و حەڤە و 18 و 19 یاخود 18 بردی. بەڵام 19 و 20 دابڕایەوە لێی. من ئەڵێم بەرشەلۆنە ناتوانێ وەکو ئەو ڕیتمەی ڕیاڵ مەدریدیش بچێتەوە سەری بۆ؟ ئێمە کاتێ توانین بڵێین هیوایەکی گەورە لەسەر بەرشلۆنە هەڵەچنین کاتێ توانین بڵێین بەرشەلۆنە بەم جۆرە بێ کاتێ بەرشەلۆنە چوار یاریزانی 25 ساڵی تیپە گەورەکانی هێنا دوو یاریزانی دیکەی لە لاماسیاوە هێنا، پێکهاتەکەی بە جۆرێ ڕێکخستەوانێ کە لە جێی ئەو یاریزانە ئەو یانزە یاریزانەی کە بە سەرەکی یاریەکەن پێنج یاریزانی یەدەگی ناوازە و پێرفێکتە پێ بێ بۆ گۆڕینی ئەنجامەکان ئەوکاتە ئێمەش دانیشین و هیوای لەسەر بەرشلۆنە هەڵدەچنینەوە بەڵام بەم جۆرەی ئێستا من پێم وایە لەمە باشتر ناکرێ، ئەوەشی کە کراوە چاڤی زۆر باش بۆ بەرشلۆنەی هێناوە و کارێکی ناوازەی بۆ بەرشلۆنە کردووە و دۆخی پێکانی یاریزانەکان و یاریزانەکانی بەرشلۆنەش هەر ئەوەیان لێ چاوەڕێ دەکرێ بە تەمامە لەوەی کە بەرشەلۆنە وەکوی کە من پێم وتی ئەو کۆنترۆڵێک یانی بۆی هەیە لەم چەند ساڵەیە چاڤی چامپیۆنزلیگێک بەدەست بێنێ بەڵام من ئەڵێم بەرشەلۆنەی 2006 بۆ 2015 ئەو بەرشەلۆنەی کە بەردەوام چوارگۆشەی زێڕینە بێ و بەرشلۆنەی کە دەچووە یاری کۆتایی چامپیۆنزلیگ ئەو بەرشلۆنەی کە بۆ نمونە ساڵی هەشت و نۆ و ئاوە لەسەر یەک کە ئەگەشت بڵێن ساڵی 2008 شەشی بردەوانێ حەوت گەشتە قۆناغی چارەکی کۆتایی، لە 80 گەیشتە نیوەی کۆتایی، گەیشتەوە یاری کۆتایی، دە گەیشتە نیوەی کۆتایی، یانزە گەیشتەوە یاری کۆتایی، ها دوانزە گەیشتەوە نیوەی کۆتایی، پانزە گەیشتەوە یاری کۆتایی. ئەم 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 تیپە باس لەم تیپە ئەکەم کە بەردەوامی هەبێ لەسەر ئەم ئاستە ئەمە قورسە ببینرێتەوە بەڵام چاڤی لەسەر ڕێگەیەکی دروست هەنگاوی هەڵگرتووە بەرشەلۆنە کارێکی ڕاست دەکا تاوان یەک قسەش بۆ ئەو هاوڕێیانەی کە باس لە حاڵەتە داوەرەکان ئەکەن، شەوی ڕابردوو نازانم فلێکس هەڵدانێکی کرد لە ناو ناوچەی سزایە جواو فلێکس قاچی ڕۆشت و قاچی ڕاستی کێشا بە دیفاعەکەیا بەشێک لە هاوڕێیان هاواری لێدان چا ئەگەر وابێ کاکە بێ هیچ یاریە بەڕێوە نەچێ بێ هەموو تۆپێ بکرێ بە لێدانی سزا من ناکرێ هەموو تۆپێ تۆ خۆ بۆی بە عەرزا و داوای لێدانی سزاکەی هەموو شتێکیش لێدانی سزا نییە یعنی تۆی بینەر تۆیە کە هاندەری تۆپ پێی چ هاندەری بەرشۆنە بێ چ ڕیاڵ مەدید بی چ هەر تیپێکی دربی کاکە هەموو تۆپێ لێدانی سزا نییە هەموو تۆپێک لێدانی سزا نییە هەموو تۆپێکیش فاوڵ نییە ئەوەی تر ئێستا هاندەرانی ئەرسناڵ گلەییەکەن وەڵا ئەوەی دوێنێی نیوکاسڵ فاوڵ بوو بەیتە هەموو تۆپێ نابێ بە فاوڵ ئێمە دەمێکە باسی ئەو حاڵەتانە ئەکەین من یعنی بەداخەوە کە لە باسکردنی گواردیۆلا و مانچستەر سیتیان نەجاردا یعنی باسی ئەو شتانەیەکەم زۆر هاوڕێ ئەیبەن و بۆی کە باسی حەقدی شخصی کەم یا باسی ئەوە بکەم کە تۆ ڕقت لە گواردیۆلا بێ بۆیە واکەی نا بەڵام سەیری دایم هەڵە زەقەکان بکەن. هەڵە زەقەکانی دایم ڕۆیە بەرامبەر بە ڕکابەرەکانی مانچستەر سیتی ڕۆ ئەرسیناڵی شەوی ڕابردوو دەچمە سەر ئەرسیناڵ بەڵام ئەمە قسەکانی من بوو لەسەر بەرشلۆنە و چاڤی کە کۆتایی بابەتەکەی من پێم وایە بەرشەلۆنە ئەمساڵ تەنها ڕکابەری بکا لەسەر لیگا و تەنانەت بە نازناوی جامی شای ئیسپانیاش دەرچێ و لە قۆناغی شانزەی چامپیۆنزلیگیشا ماڵاوەیکا بۆ چاڤی ئەگەر وەرزی داهاتوو ئێستا بەرشلۆنە ئەمساڵ وتی چی وتی ئەمەوێت دۆخی دارایی تیپەکەم ڕێک بێتەوانێ دەستبەرداری کۆمەڵێ ئەستێرە بوو دەستبەرداری کۆمەڵێ مووچە بووە یانی تەقریبەن قەرزی سەریانەکەی ڕێک کردۆتەوە قەرزەکەی لە ملیارەوە هێناوە لە نیوە بەرەو خوارتر ئەها بارودۆخەکان لە بەرشلۆنە بەرەو باشترە ڕۆن کارەکان خێراترە بن بۆیە گرنگە بەرشلۆنە ئەمساڵ درێژە پێ بدا بەبێ ئەوەی کە بەرپرسیارەتی نازناو و دەستەبەرکردنی نازناوی گەورەی بێتە سەرشان خۆ ئەشکرێت هەموو شتێ لە تۆپی پێیا واریدە لە کۆتایی وەرز لە هاوینی داهاتوو ئەو کاتە پڕۆژەکەی چاڤی ڕۆڵ دەبینێ کە لاپۆرتا و کارگێڕی بەرشلۆنە دەیانەوێت چی لە بەرشەلۆنە کەن ئایا دەیانەوێت بەرشلۆنەی سەردەمی زێڕینمان پیشان بەنەوە یاخود هەر ئەم بەرشلۆنە ئاسانەیان ئەوێت کە لە ڕکابەرەکان هەبێت باسێک لە میلانیش دەکەین و باسیس لە ئەرسیناڵ دەکەم بە دێڕێک بەڵام گەر کۆمێنتێ بابەتێک هاتبێ بە سەر چاو کاکە دەریا سە دەچمە سەر باسی میلان کاک ئەڵمە دەڵێ کاک محەممەد ئەو قسەی پارت کرد بۆ ئەرسیناڵ کەوتت خول نابات شمولی تۆتنامیش دەکا بۆ ئەمساڵ بۆ خوایە خۆم بۆ یەکلا نەکردوەتەوانێ بەڵام تۆتنهام بە حوکمی ئەوەی لە پاڵەوانێتی ئەوروپیا نییە ڕەنگە شتێکی پێ بکرێ بەس بەخوا خۆم بۆ یەکلا نەکردوێتەوە تا وەڵامی دەقیقی بەمەوە کاک هەڵمەت بەڵام بە مروری زەمەن ئەها منەو کاتی ئەرسناڵیش مانگی دوانزە و یەک لە دوای Boxing Day هەڵسەنگاندنی خۆمەکەم دوای ئەوەی کە Boxing Day لە پریمەرلیگ کۆتاییە تەقریبەن هەڵسەنگاندنیەکەین بۆ تیپەکان و لە ئەو کاتە قسەی تەواویان لەسەرەکەین ئایا دیۆنگ یا ڕۆدری باشترین ئیرتیکازە؟ کوالیتیان ڕەنگە تۆزێ جیاوازتر بێ بەس بۆ ئەم سەردەمەی ئێستەی تۆپی پێ ڕۆدری یاریزانێکی زۆر perfect ە لەگەڵ ئەوەی من پێشم وایە دیۆنگ یەکێکە لە باشترین یاریزانە ئیرتیکازەکان. کاکە سان ئێمە غەدرمان لە سۆسیداد نەکردووە هاوڕێیان بەشێکیان بڕوایان وایە کە دەبوایە بەرشۆنە ئەمشەو بە ئاسانتر بیبرداتەوە من باسم لە گەورەیی سۆسیداد کرد لە هێزی سۆسیدادیش کرد بۆیە بەرشەلۆنە تەنها بردنەوە و سێ خاڵەکەی بۆ گرنگ بوو نەک حاڵەتی دیکە کاکە شکار ئەڵێ دەسەڵاتی چاڤی چیە باشە سوودی کانچیلۆ چییە؟ کاکە شکار گیان خۆی موشکیلەی ئەو برا ئەزیزانەی ئێمە هەچ کەسێکمان کە لەم بوارەیا ئیشەکەین ئێستا بۆ نمونە تۆ وەرە دیقەت بدە من تاوەکو ئێستا منت بینیوە بێم لەم بەرنامەیە هەموو شتێکت لێ بکەم بە بیلینگهام لەگەڵ ئەوی بیلینگام ئاستێکی زۆر ناوازەش پێشکەشەکا. ئەی بۆ من بۆ ساکا و بۆ ئۆدیگارد قبوڵی ناکەم ئاستی وەرزێکیان وەرگرم بۆی کە فەرزی کەم بەسەر تۆیا بێم لێرە جیاوازیەکانی پیشان بەم چۆن ئێستێم بۆ بیلینگام ئەیکەم کە بە شەرتێ بیلینگام ئاستیان لە هەموویان ترۆپترە ئاستیان لە هەموویان لوتکەترە بەڵام ئێمە نابێ بە هەڵسەنگاندنێک بە ساڵێک ئەم هەڵسەنگاندنە کولیە بکەین بەداخەوە ئێستا کۆمەڵێک لە هاوڕێیانمان کە لەم بوارەیا کار دەکەن بە یەک یاری کە دانیشتن دوای یارێکە واو لەو یاریزانەکەن ئەیفڕێنن بۆ ئاسمان لە کاتێکا خۆی ئەسڵەکەی وانە بەڵام بۆ سەرنجدانی ئەوەی بینەرە لە کۆتایەکەشیا وانە هەڵسەنگاندنی جواو فلێکس و کانسیلۆ کۆتایی وەرزەکرێ کۆتایی وەرزەکرێ من کۆمەڵێ هاوڕێ ئەزیزیشم هەیە هاندەری بەرشەلۆنەن زۆر زۆر ڕازین لە فلێکس و لە کانسیلۆ بەڵام پەلەیان کردووە من ناڵێم کانسیلۆ و فلێکس خراپن بۆ بەرشەلۆنە نەخێر دوو یاریزانی زۆر باشیشن بەڵام پەلە مەکەن کۆتایی وەرز ئەم هەڵسەنگاندنە ئەکرێ بۆ یاریزانەکان ئێستە کاتی ئەم هەڵسەنگاندنە نییە بردنەوەی سێڵتا ڤیگۆ بردنەوەی سۆسیداد و یا بۆ بردنەوەی تیپەکانی دیکە کاتی هەڵسەنگاندنی ئەو یاریزانانەی نییە ئەوە کۆتایی وەرزەکە تۆ توانی ئەو هەڵسەنگاندنە بکەی کاک ئیسماعیل دەڵێ هاندەرانی بەرشلۆنە چێژیانەوێ ئێ وەڵا بڕۆ سەیری مانچستەر سیتی کە ئیتر لە بەرشۆنە و چێژە بوونی نەماونەوە وەکو جاران زیدان بۆچی ناگەڕێتەوە لەبەرەوەی بەپێی هەواڵەکان بێ هیچ یانێک بۆندی پێشکەش نەکردووە باسی پیۆڵی دەکەن هاوڕێیان کاک ئارام هەموو شتێک بەشی غەڵەتی تایە. مامۆستا داود گلەیی لە گۆڵەکەیە بەڵام گۆڵەکە عەیبی نەبووە. کاک ڕزگار گیان دەستت خۆش بێ. کاک محەممەد سڵاومان بۆت هەیە بۆ نەرویج کاک مەحموود لە نەرویجەوە بینەرمانە سپاس سڵاومان هەیە ئێمەش بۆ تۆ بەرشەلۆنە تیمێکی گەورەی پێویستی باریزانی سوپەرە ساڵی داهاتوو بەرشلۆنە بزانین پڕۆژەکەی چییە هیچ تاوانێکی چاڤی تیا نییە بەرشلۆنە هیچ نازناوێکیش نەبان بە ئەم وەرزە زەرەی نییە لەبەرەی بۆ خەرجی ئەم تیپە سێ ملیۆن و نیو یۆرۆ بووە بۆیە زۆر ئاساییە کاک شڤان ئەڵێ چاڤی بەس هەڵەی بەدری زۆرە کاک ژانیار گیان زۆر سوپاست دەکەم باسێکی جیرۆنا بکە بردنەوەکەی ئەمشەوی بەرشەوە شەرمەزاری نەبوو کە لەسەر ڕیاڵ کرا بەرە نا بەو جۆرە نییە ینی کاک ئاکام ئەڵێ ئەگەر وایە بۆ ڤار بەکاردێ یا بەکاریان هێنا ئەگەر هەموو لێدانێک فاوڵ نەبێت مەبەستت لە کام حاڵەتەیانە کاک ئاکام ئەگەر حاڵەتی بەرشلۆنە وەرەگری هیچیان لێدانی سزا نەبوو نە ئەوەی بەرشلۆنە کە فلێکس ئەسڵەن ئەوەی فلێکس کە خۆی یا بە زەویا خۆی قاچە کێشەی بە دیفاعەکەیا بێ کارتی زەردی باتێ و ئەوەی ئۆریازابالیش کە لە بەرشلۆنە کەوت بە هەمان شێوە هیچ نەبوو ئیحتیکاکێکی بەسیتی بەینی دوو یاریزان بوو بەیچ جۆرە پەنارتی نەبوو ڕیاڵ سۆسیداویش حیچ شتێک نەبوو بەڵام ئیتر ئێمە هەر واین کە هەر تۆزێ ڕووی لە سەیاری یەکسەر داوەری داماو هەیە هجومی سەرکەین ئەو بە کاکە پێشەوا گیان ئیشاءاللە ساڵ بەرشۆنە تا قۆناغی چەنەڕۆ وڵی دیار نییە جارێ بەرشۆنە تا قۆناغی چەنەڕە بەڵام هەر ئەنجامێ بێنێ شتێکی باشە با تەوەری میلانیش نەیشەڵا سەڵاح قەت لە زستانا ناڕوا باش چینە سەر پیۆڵیە چینە سەر میلان سەیری کەن ئێمە ئەوە بەشێکی خۆش ئەوەی ئەو هاوڕیانەشی کە لە کۆمنتەکان نانووسن تیپێکمان هەیە پێکانی زۆرە و تیپێکمان هەیە مێرکاتۆی گەورەی نەکردووە، کێمان هەیە؟ بەرشەلۆنەمان هەیە. ڕاهێنەرێکمان هەیە زۆر لاوە لە بوارەکەیە و زۆر کەس دەڵێن ڕاهێنەر هەڵەی گەورەیەکە، یان بۆ نمونە بەدلەکانی هەڵەیە. لە بەرامبەرا ڕاهێنەرێکمان هەیە وەتا ڕیشی لە بواری ڕاهێنانا سپی بووە و مێرکاتۆیەکی زۆر بەهێزی کردووە و لە خولی ئیتالیش یاری دەکات. ئەم چاڤی مەبەستم لە هەموو دۆخێکا ڕێگەی سەرکەوتنی بەرشەلۆنە جاربەجارە دۆزێتانێ ئەگەر هەڵەیەکیش کا بەرامبەر ڕیاڵ مەدرید دەیکا ئەیدۆزێتەوە ڕێگەی سەرکەوتن بەڵام پیۆڵی بەرامبەر ئۆدنێزی کە ئەمساڵ هیچ سەرکەوتنێکی نییە ڕێگەی سەرکەوتنی بۆ نادۆزرێتەوە لێرەیە بۆچی من ئەم بەراوردکاریەو بۆ ئەکەم؟ ئەم بەراوردکاریەو بۆ ئەکەم کە چاڤی دەزانێت چی بکا بەڵام پیۆڵی نازانێت چی بکا خۆ سەبەبەکە لە خودی پیۆڵی نییە ئەسە من باسی پیۆڵیشت بۆ دەکەم چاڤی هەرچۆنێ بێ بارودۆخەکە لەگەڵ یاریزانەکان بەڕێکا و وا دەکات شکستەکان بیرچنەوانێ بەڵام لای پیۆڵی دۆخەکە چەقە بەستێ step by step دۆخەکە وێرانترێ بێت خۆ ئەم چاڤیەی کە ئێستا من ئاوا ستایشیەکەم ساڵی داهاتوو گەر پێکهاتەکەی بۆ نوێ بکرێتەوانێ و تیپەکە بردنەوە نێنێ ڕەنگە هەمان ئەو دۆخەی لێ بەسەر بێتەوە کەواتە ئەمە بەراوردکاریەکی بچووک بوو بەڵام ئەمەوێت بچمە سەر ئەسڵی بابەتەکە لەسەر پیۆڵی تاوان ئەگەر ئێمە ستیفانۆ پیۆڵی وەربگرین وەکو ڕانەری میلان کارگێڕی میلان و هاندەرانی میلان دەبێت شانازی بە ستیفانۆ پیۆڵیەوە بکەن لە بەرامبەر ئەو کارە ناوازانەی بۆ میلان کردی، لە بەرامبەرەوەی تیپەکەی گێڕایەوە چامپیۆنزلیگ، لە بەرامبەرەوەی تیپەکەی بە نازناوی خولی ئیتالی گەیاندەوانێ، یانی کۆمەڵێ دەستکەوتی بۆم تیپە دەستەبەر کردەوە کە ساڵانێکی زۆر بوو میلان لێی بەدەر بوو و جگە لەوە لە بەرەوپێشبردنی ئاستی کۆمەڵێک یاریزان ڕۆڵێکی کاریگەری هەبوو و تیپەکەی گەیاندەوە چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگ، یانی کۆمەڵێک کاری زۆر باشی بۆ میلان کرد. بەڵام دۆخەکە وەستا. وەستا، کارەکان وەستا. دیقەت بدەن هەچ ڕانەر و هەچ تیپێک کە چەند یارییەک لە تۆمارکردنی سەرکەوتن بێبەشە بن نیگەرانی باڵەکێشێ بەسەر ئەم تیپەیە. و لە ڕاهێنانەکان ئەو جۆش و خرۆشە نامێنێ، ئەو تموحەی کە هەبووە دامرکێتەوە، ئامانجەی کە سەرەتای وەرز ئەم دەموچاوە بۆ نموونە سەرەتای وەرز من پێت بڵێم باسی ڕوونکردنەوەی شتێکی بۆ بکەم ئەگەر شتەکان بەو جۆرە بێ نیوەی وەرزەکە بێمەوانێ دانیشم باسی تموحێکی تر بکەم هەر تۆ خۆت لە گوێگرتنی من بێزارەبی. ئێستا ئەو تموحەی سەرەتای وەرز میلان بونیادی نابوو لەگەڵ ستیفانۆ پیۆلیا ئەو تموحە خەریکە لەناوەچێ. یاریزانەکان لەگەڵ پیۆلیا بەرەو پێش ناچن. یاریزانەکان ئاستیان دێتە دواوە. هەڵەی تاکتیکی پیۆلی بەردەوام یاری بەدوا یاری یەتەوە. دیقەت بدەن ئەمشەو فلۆرێنزی بەس فلۆرێنزی بەس فلۆرێنزی بە درێژایی یاریەکە 18 تۆپی بە تەنها بەرز کردۆتەوە بۆ هاوڕێکانی تب بە تۆپی وەستاو و بە هەموو حاڵەتەکان بەس ئەلیساندرۆ فلۆرێنزی 18 تۆپی بەرز کردۆتەوە بۆ هاوڕێکانی یەک تۆپی بۆ لادانی سەرێکی مەترسیداری دروست کردو یەک تۆپ یعنی 18 ئۆڤەر بکەی تۆ یەک دانە کارێکی ڕاست بێ هەمووی تیپی بەرامبەر بیگێڕێتەوە هەمووی بەر یاریزانی تیپی ڕکابەر بکەێت ئەمە کێشەیە کرۆنیچ هەموو 45 خولێکی یەکەم سێ تۆپی دروستیاویش نزیک بوو ئەمە کێشەیە جیرۆ هەلی گۆڵکردنیشی بۆ بێ ئەیفەوتێنێ لیاو یاری عەنتەریاتەکە تێبگە لە واتای عەنتەریات یارییەک بۆ نمونە کوردوتەنی خۆمان پێڵێن کەڵەگای لیاو لە پێگاتەی میلانە یاری خۆی دەکە یاری پێشووی ناپۆلی بردیە دەرەوە نێم یاریە یعنی توانای ئەوەیشی نەبووم یاریان یەدەگی کاتەوە گەر تۆ بڕیارت وایە گەر لیاوە بۆ کارێکی تەکتیکی لە یاری ناپۆلی یەناوەتە دەرەوە خۆ بە ڕاست دانێی دەوەرە بەرامبەر ئەو ڕەفتارەی کە نوانێ لەم یاریە شاری ئۆدنێزیە وەرە سزای لیاو بە با لەسەر کورسیە دەک بێ گێمی دووەم بەشداری پێ بکا. کاریزمایی ڕایەنەر شەخسیەتی ڕایەنەر یا هەچ کەسێک کە بۆ نمونە کەسایەتی زۆر گرنگە زۆر موهیمە خاوەنی کەسایەتی بی پیۆڵی ئەو کەسایەتیەی نییە ئەمە کێشەی بۆ میلان دروست کردووە. پیۆڵی کەسایەتی نییە بەرامبەر بە یاریزانەکانی. ئەوەتا یاری پێشوو لە جیرۆ ناڕازی بووی سەر ڕای دوو گۆڵ لە ناپۆلی کردووە ناوتەتە دەرەوانێ لەبەرەوەی هۆکاری شکستەکانی پێشووت بە جیرۆ بە تاوانبارێکی سەرەکی دانرێ ئێوەرەم یاریە یەدەگیکە ئێ تۆ بەرامبەر ئۆدنێزی یاری کردووە ئۆدنێزی ئەمساڵ بردنەوەی نییە لە خولی ئیتالیا لە یاریگای سانسیرۆش یاری کردووە. ئەی لەم کاتانەیا تۆ هەڵوێست بە یاریزانانی وەرنەگری و کەسایەتی خۆو دەرنەخەی لە یاریەکی ئاوایە چۆن کەسایەتی خۆ وەکو ڕانەرێ سەلمێنی؟ ئەدێسە بە کام لە ساسی شۆ یاری کرد شخصیەتی خۆشێ نەپاراست و سەلمانێ کە یاریزانەکان لە تۆ لە پێشترن و سەلمانێ لەوەی کە کرۆنیچ ئەبێ ئەم دەستە باڵایی تۆ بێ لە ناو یاریگا بەبێ کرۆنیچ تۆ یاری پێوە ناکرێ و پێگاتی میلان بۆ وێرانیە بڕۆشتووە و ناتوانانی هەڵوێست بەرامبەر بە ڕاستە تیۆ تووشی پێکان بۆ بەڵام میلان چەند یاری سێ چوار سێ یاری کردووە بەبێ ئەوەی ئیعتیماد کاتە سەر باڵی چەپی بەرگری ڕێندێرز یەکێ لە باشترین یاریەکانی کردووە تۆ دێی دەیبەیتە دەرەوە لە یاریەکەیە لۆکا ڕۆمیرۆیەکیان هێناوە بۆ من لاوێکەی لە یانەی لازیۆ لەوەتی هاتۆتە میلان و میلان تقریبا سیانزە یاری کردو دوو یاری یاری پێکردو ئەم یاریە ناوێتی لەگەڵ ئۆدنێزیاوێ ئەنجام بە لوکا ڕۆمیرۆ بێنێتوانێ تاوان خۆشەکە لاو بۆمە پێیانەوت میسی نیە بەڵام کوردوتەنی ئەڵێ دوای دە قەستەرۆ باڵۆن ئەمە پێ وترێ میسی کاکە وەڵا ئەمە میسی نییە ئەم لۆکا ڕۆمیرۆی پێیانەوت میسی نییە پیۆڵی لە میلانا لە دۆخێکی چەق بەستووە ئاستی یاریزانەکانی میلان هیچی بەرەو پێش ناچن کاری پیۆڵی بۆ میلان کاری پیۆری بۆ میلان کارێکی ناوازە بووە کە کردێتی بەڵام ئیتر خزمەتەکە لێرەیا تەواو دەبێت ئێستا من چاڤی ئەڵێم بەرشەلۆنە لە چاڤی بەهێزتری دەست ناکەوێت و ئەمساڵ هەر ئەنجامێ بێنێ ئەڵێم لەوە باشتری دەست ناکەوێت بەڵام من سەیری مێرکاتۆی هاوینی داهاتوو ئەکەم بزانم بەرشەلۆنە چ مێرکاتۆیەک ئەکا ئەو کاتەی گەر بەرشەلۆنە میرکاتۆی گەورەی بۆ چاڤی ئەنجام نا ئەو کاتە منیش داواکاریم لەسەر چاڤی بەرزە بێتەوە ئێ میلان ستیفانۆ پیۆڵی چی دەوێ یاریزان تەوێ هەموو یەکەم جارە لە ساڵی 2001 ەوە من هاندەری میلانم ئەوە 23 22 ساڵە 23 ساڵی ڕێکە من هاندەری میلانم تاوەکو ئێستا لە مێژووی سەیرکردنی یاریمان نەمبینیوە میلان ئاوا لە ناو مێرکاتۆکەیە یەک بۆ دە یاریزان دیاریکە. کە بڵێ ئەم دە یاریزانەمەی لە مێرکاتۆیا گرێبەستیان لەگەڵاکەم هەر دەیبێنێتە تیپەکەوە یەکەم جارە من ئەمە بینم مەهدی تاریمی بەس مەهدی تاریمەکەی فەشەلیەنا ئەویش بە دوای چون یۆڤیچیەنا یانی بەس گرێبەستی مەهدی تاریمی شکستیان ئەگنا هەموو ناوانەی تری میلان کە دەستنیشانی کردن گرێبەستی لەگەڵ هەر هەموویانا کرد ئەی ئەمە ئەنجامە ئەی کاتێ تۆ یاریزان ئاستی خراپ بێ تۆ لە یاری دەیبێتە دەر ئەی نابێ هەڵوێستی بۆرگری بۆ یاریی داهاتوو دانیشێنی تاوانێ تۆ هاتووی ئەم شەو پێگاتەو کردوە بە چی بە پلانی چوار چوار دوو باش کێ یاری کردوە یۆڤیچ یاری کردوە 45 خولەکی یەکەم میلان گۆڵی نەکردوە ئێ بۆی دەستکاری پێگاتەکە دەکەیتەوە ئێ معقولیەتی تایە تۆ یەکەم یاریتە پلانی چوار چوار دوو تەتبیقەکەی ئەتەوێ بە 45 خولەکە مشتێک یەکلا کەیتەوە ئەرێ کرۆنیچ بۆچی دە یاریە یاری پێکەی دەنەوە خولەکی یاری پێکەی ئیسفادەی خست نوکە قەڵەمێک لێ نەکردووە بەڵام گۆڕانکاریتیان لەگەر یاری پێکەی بەڵام ئێستا پێکاتەکە و گۆڕیوە بۆ چوار چوار دوو بەڵام لە 45 خولەک تەحەمولەکەی لە 45 ی دووەما بێ پێکاتەکە و گۆڕیتەوە بۆ چوار سێ سێ ئێ چۆن بەم جۆرا بێ میلان سەری لێ شێواوە. ڕۆژی هەینیش وتمەوانێ. میلان لە دۆخێکی چەقبەستووە، میلان سەرلێشێواوە، میلان ڕێگەکەی لێ ون بووە. کاری میلان لەگەڵ ستیفانۆ پیۆڵی کۆتایی هات. کارگێڕی میلان دەبێت بەو پەڕی ڕێزەوە بە جوانترین شێوە گرێبەستەکەی لەگەڵ پیۆڵی تەواو بکات. دەستخۆشیشی لێ بکات و ڕێزلێنانێکی گەورەشی بۆ بکرێت، لەبەرئەوەی پیۆڵی کاری ناوازەی بۆ میلان کردووە. بەڵام لێرەدا کۆتایی دێت. لێرەدا کاری پیۆڵی کۆتایی دێت. من لاریم لەوە نییە ئیبرایمۆڤیچ بێتوانێ لەناو تیمی هونەریا بەشداری بکا بتوانێ خۆ کە پیۆڵی من دەڵێم کۆتایی دێت من کێشەم لە ڕووی تەکتیکی پیۆڵی نییە لە ڕووی ئەوەی کە کێشەم لەو تەکتیکە لە تەکنیکی یاریزانەکانە کە بۆی جێبەجێیەکەن. نازانێت ئێستا تەکنیکی کام یاریزانە بۆ کواڵیتی یاریکردنی ئەو گونجاوە و جگە لەوە کاریزمایی پیۆڵی بەرامبەر یاریزانەکان نییە. ئەو حساب بۆکردن و ئەو شەخسیەتەی پیۆڵی بەرامبەر بە یاریزانەکان بوونی نییە. بۆیە هاتنی زلاتان ئیبرایمۆڤیچ بۆ میلان بە شتێکی باش دەزانم. بە بڕوای من جارێکتر دووپاتیەکەمەوە میلان لەگەڵ پیۆڵی لەگەڵ کاریزمایی لە بری پیۆڵی خاوەن کەسایەتی نییە بەم جۆرە ناتوانێت بەردەوام بێت و یاریزانەکان ناتوان خاوەن کەسایەتی خۆیان و ناتوان خزمەت بە میلان بکەن ئیبراهیمۆڤیچ بێ شتەکە چی لێت نازانم کاک مەحمود قوربانتم سوپاست ئەکەم کاک مەحمود گیان ئەوە کوڕە تاقانە چوارباخیش ئەڵێ من لە کرۆنیش باشترم بەشی کۆتایی ئەمەوێ بە دوو دێڕ باسی ئەرسیناڵت بۆ بکەم بەڵێ ئارتیتا لێدوانەکەی زۆر تەواو بوو دوای کۆنگرە ڕۆژنامەنووسەکە باسی لەوە کرد بەڕاستی شوورەییە عەیبەیە ئەم گۆڵە لە پریمەرلیگا لە بەهێزترین خولی جیهانە بە گۆڵ لەسەر تیپێک ئەژمار بکرێ لەبەرئەوەی حاڵەتەکە out نیە سەر سەر و سەرچاو، ئۆفساید نیە سەر سەر و سەرچاو، بەڵام فاوڵێکی وازحە کە جۆلینتۆن پاڵ بە گابرێل ماکالایسەوە دەنێت. بەڕاستی شوورەییە. ئارسیناڵ، من حەق دەڵێم و لە ناخی دڵەوە بردنەوەی نیوکاسڵم پێ خۆش بوو. من خۆم یانی حەز دەکەم ئەرسیناڵ بیباتەوە تا نیوکاسڵ بیباتەوە تا ئەرسناڵ وەکو حەزی خۆم. بەڵام ڕاستیەکە ئەمەیە. بەڕاستی ناحەقی بوو بەرامبەر بە ئارسیناڵ کرا. بەڕاستی ئەو گۆڵە نایاسایی بوو، نادادپەروەرانە بوو کە لەسەر ئارسیناڵ ئەژمار کرا و ئەمە ئەمساڵ دوو هەڵەی گەورە، دوو رکابەری مانچسەر سیتی کە ئارسیناڵ کە لێڤەرپوڵن، یەکیان لە سێ خاڵ بێبەشکرا، یەکیان لە خاڵێکی یاری بێبەشکرا، کە ئارسیناڵ باجی خاڵەکەی یا و لێڤەرپوڵیش باشی باجی سێ خاڵی یاریەکەی یا، چونکە خۆتان دزانن لێڤەرپوڵ ڕاستە کارتێکی سووریە بوو، بەڵام گۆڵی پێشکەوتنی ئەکرد و دایم توانای ڕووبەڕووبوونەوەکانیەوە سەرەڕای ئەوەی دوو کارتی سووریشی یا لەو یاری تۆتنهامە، بەڵام بەرزترین ئاستی خۆی پێشکەش کرد. شیکاری وەرزشی لێرە بە کۆتا دێنم، تا سبەی بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.